しめて君は目覚めてゆく天使の微笑みで連れ出して孤独でも一人じゃないさ生まれてきたことに必ず意味がある You can smile again 太陽浴びて You can fly away 世界は君の輝きを待ってる大地を踏みしめて君は目覚めてゆく天使の微笑みで連れ出して始まりはいつでも遅くないさ何度でも立ち上がれخێوی ترسناک بوونەوەری سەیر دەوڵەمەندی گومڕاکار گەنجینەی شاراوە ناوچەی دەورە دراو بە خراپەکاری شوێنی نەدۆزراوە وشەی نادیار و ئاڵۆز لە خۆی دەگرێ هەنێ مرۆڤی بەهێز هەڵبژێردراون بۆ ئەم ئاڵۆزیە ئەوان ناسراون بە ڕاوچیەکان ئەوە چی بوو؟ ئەوانەی پێشەوە دەستیان کرد بەڕاکردن کەمەکەمە خێرایەتی زیاترەکە بمبورن من بیرم چوو کە خۆم بناسێنم بە ئێوە من ساتۆسم تاقیگەری ئەم